ئەوانەی کەوا ڕاتبی ڕعایە اجتماعیان هەیە بە حیساب فێڵ لە خوای گەورە ئەکەن یان فێڵ لە خۆیان ئەکەن ئەوە فێڵت لە موسڵمانان کرد ئەوە فێڵت لە حکومەت کرد دەرچووی لە لایەنی حکومەتەوە فێڵت کرد بەڵام ئایا لای خوای پەروەردگار ونەبێت بێگومان نەخێر کابرا شەرعا و قانونا بۆی نییە ڕاتبی ڕعایە اجتماعی دەرکا بۆ؟ چونکە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێ المؤمنون علی شروطهم بەپێی ئەو مەرجە و ئەو یاسایانەی کە حکومەت بۆتی داناوە کە شملتەکە ئەوجا بڕۆ ناوت بنووسە کابرا سیارەیەکی هەیە فێڵەکە ئەچێ سیارەکەی کاتە ناو خێزانەکەی ها وەکو جوولەکەکان لە ڕۆژی شەمەیە ڕاو ناکەن بەڵام چاڵی گەورە گەورە ئەکەن لە ڕۆژی جومعەیە تۆڕەکانیان هەڵەدەن لە ڕۆژی یەکشەمە ماسیەکان ئەبەنەوە خانووی بەناوەیە هەر کەسێ خانووی بەناوە بێ نابێت ڕاتبی ڕعایە هەبێت ئەچێ خانووەکە یەکاتە ناو ئامۆزایەکی خانووەکە یەکاتە ناو خێزانی ئەکاتە ناوێکێکی غەریبە بەس بۆ ئەوی ڕاتبێکی حەرامی دەستکەوێ قوڕ بەبان سەرت ئەوە حەرامە براکانم ئەوە فێڵە ئەوە غەشە ئەوە خیانەتە هەر ئەوە نییە پارەکە بکەیتە بە خەڵت و تەواو کورە پارە لە حکومە دەر حەڵاڵە بە کەیفی خۆت چۆن ئەی خۆیت و حەپە لۆشێکەی ئاساییە ناوەڵاهی ئاسایی نییە ئەوە حەق و مافی خەڵکانی فەقیر و هەژارن ئەوانەی کەوا کەم دەرامەتن، ئەوانەی کەوا فەقیرن، ئەوانەی کەوا هیچیان نییە، یان خەڵکی وا هەبووە خانووەکەی عەیبی نەبووە، چووە کەلاوەیەکی پێشان لیژنەکە داوە بەس بۆی ڕاتبەکەی بۆ بڕنەوە. خەڵکێک لەو لاوە پارەیان داوە، خەڵکێک لەو لاوە ڕەشوەیان داوە، بەرتیلیان داوە بەس بۆی ڕاتبەکەی دەستکەوێت. ها سەی ئەم بەڵایە کە براکانم ئەم بەڵایە لەناو ئومەتی محەممەدێ صلی الله عليه وسلم ئەم فرت و فێڵە بۆت ناچێتە سەر حرامە واللهی بڕۆ بیبڕە خوای گەورە محاسبەتەکە لەسەری حیەل و فێڵ زۆرە براکانم کابرای جانباز ئەوەی کە لە مەدان ئیشەکات حەیوانەکەی ئەچێ شتی شۆرێ داتێ بۆ ئەوەی ئاوێ زۆر بخوا ئەوجا وەزنی زۆر بێ بیکەنە سەر قەپان ئەوجا وا نیشان بدا کە بڵێن ئەم حەیوانە زۆر قەڵەوە گۆشتێ باشی پێوەیە بۆی بیفرۆشێت ئەوەش هەمان ئەو دەرد و بەڵایە کەوا جوولەکە لەسەری بوون کابرا ئەزانێت ئاڵتون بە قەرز حەرامە ئەچێ بۆ لای کابرای ئاڵتونچی ئەڵێ تخوا زەحمەت نەبێ هەنێ پارەم دەرێ بە قەرز لە ئاڵتونچیەکە پارە قەرزەکات ئەوجا هەر لە ئاڵتونچیەکەیە کڕێت ئاڵتونی لێسەنێ بە نەقد ئەمەشیان لە حیە لە براکانم وحیەل زۆر هەیە کە باسیکەین بەڵام خوتبەکەمان درێژە بێت بەڵام ئەوەی کەوا دەمەوێت زۆر جەختی لەسەر بکەمەوە بابەتی ڕاتبی ڕعایە اجتماعیە بەداخەوە 95% ی ئەو خەڵکە مستاهل نین ڕاتبی ڕعایەن هەیە و کردیانە بۆ خۆیان هەمووشی حەرامە بۆت ناچێتە سەر خوای گەورە محاسبەتەکا لەسەری سیارەت هەیە خانوت هەیە کەسابەتت هەیە الحمدلله لەش ساغ و تەندروستی ئیتر بۆ ئەم ڕاتبەت دەرکردووە ئەم ڕاتبە مافی تۆ نییە، ئەم ڕاتبە حەقی تۆ نییە، حکومەت ئەڵێ ئەبێ خانوت بەناوەوە نەبێ، حکومەت ئەبێ نابێ سەیارەت هەبێ، ئێ تۆ سەیارەکە دەکەیتە ناو خێزانت، ئەمە فێڵ لە کێ ئەکەی تۆ؟ کەواتە ئەو ڕاتبە حەرامە دەبێ بیبڕیت و دەبێ ئەو پارانەشی کە وەرت گردووە بیگەڕێنیتەوە، چونکە ئەو پارانە هەمووی لە گەردنتایە و لە ئەستۆدایە.